من ئەمە ئەمە شانازی پێوەکەم شانازی پێوە تێکی شانازی پێوەکەم بۆ تێکی دەست دەکەت پان ناکەمەوە حەمسانە بە خۆی گەورە خوا لێ بەزیا بێ. سلام علیکم مامە گیان چۆنی؟ علیکم سلام و سەرچاو یاخوا بەخێر بێ قوربان باوکی باوکم. وەزعێ چۆنە؟ وەڵای حەمسانە بە خۆی گەورە ئەوەتا کە ئەم بینی ئاوا. ڕۆژانە بەمە بژێوی ژیان پێ ئەکەی؟ وەڵای ڕۆژ بە 4000 5000 لەوە زیاتر نییە. لەوە نییە. ئەرە بەخوا. تەندروستی چۆنە؟ وەڵا خۆم ڕەبۆمە. ڕەبۆتە. ئەرە بەخوا شکرەمە. ها؟ تەنگە نەفەس نابی کە پاڵ بەمەوە. بەرە وەڵا. ئەی چیکەم ناچارم ئەی چیکەم. ئامۆژگاری و چییە بۆ ئێمەی گەنج؟ وەڵای ئامۆژگارم بۆ ئەو کەسانە داین چی ڕوو لە خوا کەن خۆ بیان بەخشێ و کەسابەتکی حەڵالیان دەست کەوت بیکەن و یەڵا و یا عەلی. بۆ بژێوی ژیان بەمە بەڕێواچێ؟ وەڵای مەجبورم ڕۆڵە گیان حەمسانە بە خۆی گەورە خوا لێ بەزیا بێ تڕژ چۆرە دا پێنج خوا نەیبڕێ. چی بارەکەی تۆ؟ ها؟ چی بارەکەی؟ وەڵای لە لە ئەقاری لە لە جەماعەت شتیان بۆ بارەکەم برنج و شلە و برنج دۆشاو مۆشان بوێن بۆیان بارەکەم و تاو. چەند سەر خێزانن؟ گیان؟ چەند سەر خێزانن؟ چوار خێزانن. کەس هەیە کە ئیش کا لە ماڵەوە؟ ناوەڵا کچەکان تەلەبەن. تەلەبەن. ئەرە وەڵا. خانووی خۆتە؟ ها؟ خانووی خۆتە؟ ناوەڵا. کرێچیت؟ بەڵێ. باشە کرێ خانوو ئەدرێت؟ وەڵای حەمسانە بە خۆی گەرە باشە. باشە. باشە حەمسانە بە خۆی گەورە. دە تو بامیش پاڵێکە لەگەڵا بنم بڕۆین بەرەوە هەورازە بڕۆ لاوە. بە قوربان. باشە کەسانێک هەیە بۆ نمونە لەوانەیە کارێکی ئەوتۆ نەکەن یا بۆ نە گەنجە کارێکی بەو شێوەیە نەکات. وەڵای یەک شت پێ بڵێم من ئەمە ئەمە شانازی پێوەکەم. شانازی پێوە. تێکی شانازی پێوەکەم بۆ تێکی دەست دەکەت پان ناکەمەوە حەمسانە بە خۆی گەورە سپاس خۆی گەورە ئەکەم. تەمەنە چەنە؟ تێکی 65 ساڵ. یاخوا تەمەن درێژ. ئەی پێشتر خەریکی چی بوو چی دەکرد؟ هەر ئەمەم پێ بووە. هەر ئەمەو پێ بووە. هەر ئەم پێ بووە. باشە تۆ ئەڵێی ڕەبۆمە. 19 ساڵ ئەمەم پێیە. 19 ساڵە. ئا. بەس تۆ ئەڵێی ڕەبۆمە تۆ ئەم پاڵ بەمەوە ئەی ڕۆ ئەی ڕەبۆ ئەی ڕۆ چی کەم؟ ئەو دەم لە لە ماڵ چوام شقی دانیشم خۆی گەر بۆ مەنێرێ هەر بە خۆ دەڵێم ئەو من لە ماڵ بە قسەکەی تۆ ماڵە دانیشم چوام شقی دانیشم کەس بۆ مەنێرێ کەس دەڵێ دینارێ نە بەخوا. ئەمە مناڵی تەلەبەمە مناڵی جامی عامەیە ئەی چۆن؟ یەخۆ هێشتا دوما بڕیاوە. ئەو کەسانی کە بۆن کە شتێکیان هەیە کە بارێکیان هەیە هاوکارێ نابن پاڵێکە لەگەڵا بنیان شتێ وەڵای پاڵم لەگەڵانە یارمەتی میان بەستن ئەوەش وەشک و پێم وتی ئەوەیە ئێتۆ ڕۆژە 4000 5000 زیاتر نییە خۆی گوژە خۆی گوژە 6000 خۆی کوژە چەندێک کرێ ئەی ها چەندێک کرێ ئەی وەڵای کرێیان کرێگەی لە خوا بدە باشە شکر باشە باشە لە خوا بەزیابێ باشە مەسرەفی دوو دوو تەلەبە خێزانە ماوە خێزام هەیە کەمەندام ئالێرە قاچیشی نییە ئەلەویا ئەی خوا ڕەحمی پێ بکا ئەرە وەڵا. معاشەکە شان بڕیوە معاش کەمەندامەکە شان بڕیوە ئەوەشیان بڕیوە ئارە بەخوا بۆ نازم ئەرە وەڵا شان بڕیوە دوو ئەکەوێ یا بڕیویانە هەر بڕیویانە لە بنا بڕیانە نەیاوتی هۆکارەکەی ئەو لە 2014 تا ئێستا بڕیویانە خوا تەمەن درێژ باوکی باوکم لەگەڵیەوە ئەمەش سەرەو لێژە خۆ لێوە بڕۆ خوارەوە یەخوا لەشە ساغ بێ من دەست لە ماچەکەم یەخوا تەمەن درێژ بی و بە لەشی ساغ بوو بینمەوە قوربانێ بم دەست لە ماچەکەم سپاسەکەم خوا لەگەڵ بێ خوا ئیزە بێ.